لار شوێنی کی باشووری کوردستان ناوی جی بهێنرێت ئیدی دەبێت ناوی کلارشی لەپاڵ دەبێت چونکە ئەم جیبانە ماوەی نیو سەدەیە بوونەتە بەشێک لە مێژووی ئەم شارەو لە قۆناغەت جیاجیاکاندا خزمەتیان بە خەڵکەکەی کردووە ئەم پیاوە ماوەی 28 ساڵە ئەو جیبەی پێیە دەڵێت تاکو ئۆتۆمبیلی مودیل بەرز مابێت کەم کەس سواری ئۆتۆمبیلەکەم دەبێت ئێجێ جێب تەبریتی نییە گڕێ ئالێمان سوار تەکسیە ون ئێژێ ما تەبریتی تیایە ئەو لە قەیمانە ژنەکان خاستن ژن تا دەم بڵێ تەکسیەکان جیبەکانی کلار بەهۆی زۆری تەمەنیان لە چاو ئۆتۆمبیلە مۆدیل بەرزەکان خێراییان زۆر کەمە و هەندێک جار گرفت بۆ شۆفێرانی تر لە ڕێگەوبانەکاندا دروست دەکەن بەرپرسانی هاتوچۆ لە ئیدارەی گەرمیان دەڵێن داوامان لاسەری خۆمان کردووە بۆ ئەوەی ئەو ئۆتۆمبیلانە لەناو ببرێن بەهۆی کۆنیانەوە بۆیە کە خێراییەکەی زۆر زیاد نیە بۆیە ناتوانم ئۆتۆمبیلی نوێ ئۆتۆمبیلانەی تر لەسەر شەقام بڕا بۆیە نزار سەغڵەتی و گرفت دروستەکە ئەو ماگرە حکوومەتە ئۆتۆمبیلانە لەناو بەرێەوە تەویزی خاوانەکانم بکاتە بەڵام ئێستادا هەمان دەزانین حکوومەت لە قەیرانی داراییدایە بۆیە لە ئێستادا هەنگاوێکی لە وهاشیەوە پێچێ ئەستەم ساڵانێکی زۆر جێب ڕۆڵێکی گرنگی هەبووە لەم شارە و تەنها هۆکاری گواستنەوەی خەڵک بووە بەڵام لە ئێستادا بەهۆی هاتنی جۆری نوێی ئۆتۆمبیلە مۆدێل بەرزەکانەوە کەسانێکی کەم گرنگی پێدەدەن لە ساڵی هەفتاکانەوە کە جێب لەم شارە بووە بەڕاستی ئاخر مۆدیلی سیارەی ئەم شارە بووە لە بەرەوەی سیارەیەکی ئەم سیارە تازانە لەم شارە نەبووە بەس جێب بووە لەم شارە بەڕاستی بەناوبانگ بووە ئەو جێبە لە ڕاستیە ئەو خەڵکە فەقری بەو جێبەوە کرد ئەو کاتە بەس ئیچێ لەم سەردەما نا سیارەی تازە تێ هەموو ساڵی سیارەی تازە مۆدیل تێت جێب دەوری نەماوە جێبە بێ بڕۆتە شوێنەکان و خوسی بکە ڕێگریەکە لە ناو شار و بانجادەکانە مێژووی هاتنی جێبی ڕووسی بۆ شاری کلار دەگەڕێتەوە بۆ 5 ساڵانی هەفتە ئەگەرچی بەشێکی زۆریان کۆنبوون و لەناو چوون بەڵام لە ئێستادا ژمارەیەکی کەمیان بە شەقامەکاندا دەسوڕێنەوە ساڵانێکە ئەم جێبانە بوونەتە بەشێک لە مێژوو کولتور بوو ئەم شارە ئەگەرچی لەم ساڵانەی دوایدا ژمارەیەکی زۆری ئۆتۆمبیلی مۆدیل بەرز هێنرانە نێو ئەم شارەوە بەڵام هیچ یەکێکیان وەکو جیبەکانی کەلار نەیاتوانی نازناوێک بۆ خۆیان بەدەست بێنن دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا کەلار